سەرەتا بەخێراتن دەکەم، زۆر بەخێربێن سەرچاوە ئەزیەتان کیشا. تەبعەن من ناوم سالە عەبدوڵڵایە، ناسرام بە وەستا ساڵی ئاکۆیی. ئەو پیشەی من، کاری من ئەگەڕێتەوە سالەکانی 70. بەڕاستی خولیایەکی پێم وەگرتێ ناتوانم تەرجی بکەم لەو کاتێەوە کە دەستم پێ کردیە. ئەگەر برێم لە تەمەنی 12 سالی، لەوانەیە خەڵک باوەڕی نەکا، لەو کاتیەوە تا ئێستا من ئەو پیشەم تەرک نەکردی، هەر دەگەری خەریکم و زۆریشم خۆشەوێ. سەرەتاش کە دەستم پێ کرد مارمان لە شاخی بوو، تەبعەن لە کاتی شەڕی دەگەڕ ڕژێمی بەعس، ئەو کاتی ئەو سەردەمی لە شاخی بوون، لە ناو کونە شاخەشی دەستم بەو ئیشەی کرد. هەرچی ڕادیۆی گوندی هەیە یان برین کەونە سەعات شتوانم ئەکڕی، تێکم ئەبرنەوە و خراپم ئەکردن. بەرام سەرەتای فێربوونی ئیشی من ئەلەوەیە، ئەلەوەی فێربوو، لەوم دەست پێ کردی، لەو مسەجەلەی پێم شتێکی عەنتیکە بوو کە ئەو کاسێتێ دەردین ودایمە سەرێ، ئەو دەنگەی لێوە دێ زۆرم پێ شتێکی تەعجوب بوو، کردمەوە هەر مۆشاندەوە دەبی هۆکارەکە بی، ئەو دەنگە لە چوە دێ. لەوێ ڕا ئەمن توانیم ئیشی بکەم. بیدایەتەکەی ئەوە ئیشی کردی، ئەوە لە جیاتی ئەو مسەجل ئەوە بەکرەی پێرن، ئەوە ئیشی کردی، ئەو بەکرەیە ئێستاش ئەوە تەواوە، ئەوەشی 50ەکانەوە ئەوە بەکارە. ئەوە ڕادیۆ نییە، بەس بەکرەی مسەجل، بەکرەی پێرن ئەوە. ئەوانە زۆر هیوایەتم شتی کۆنە نەکرد، ئەو شتە زۆر چیتیشم هەیە، هەموو پاراستینە. هەر جاری ئەو وەسائیلانە ئەبینم هەست و فکر و خیانم ئەگەڕێتەوە ڕابردووی، چکو ڕابردووی ئێمە میلەتی کورد ڕابردوویەکی جوان بوو. زۆر بەداخەوە ئێستا هەندە گۆڕانکاری بەسەدا هاتیە لەبەر ئەو تەکنەلۆژیای وایە. جا ئەو شتانە کە ئەی بینم هەستی من ئەگەڕێتەوە ئەو سەردەمی. ئەوەشیان شتەکی دیکەیە، ئەوە گرامافۆنی پێرن، تەعام بیدایەتی ئەوە دەرچوویە، ئەوە ئیشی کردیە، ئەوە بەکار نەهات، ئەوەیان دەرچوو لە دووی کە ئەویش نەما، ئەوەیان هاتی لە دووی. بەس پێشی ئەوەش گرامافۆن هەیە. بەرێ، زیاتر ئێستا کە لە ناو سیارە بەکاردێ، زۆر کەم هەیە لە ماڵان ئەیکەنەوە، ئەویش ئەوانەی کە پیرەژن و پیرەمێردەکان ئەیکەنەوە بۆ قورئان خوێندن بەکاری دەینن. بەرام ئەو شەپۆلەی کە ئێستا بەکاردێ FM هەمووی، AM و MW قەسیرە ئەوانە نەماینە، هەمووی FM بەکاردێ. FM یش سافە، زۆر بە باشی ئیش ئەکات. زیاتر کە لە ماڵان بەکاردێ ئێستا لە بۆ قورئان خوێندن و شتوانە بەکاردێ زیاتر، نەک گۆرانی وەکی پێشان ژێر دەین، لەبەر وەسائلی ئێستا زیاترە لە پێشان. تەلەڤزیۆن هەیە، ئەنواع سەتەلایت هەیە، فەیسبوک و ئەنتەرنێت و شتوانە هەیە بەکاردێت، گەلەک خەرک پێویستی ناکات.